بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. چۆن پێغەمبەر صلی الله عليه وسلم هاوڵانی هان دەدا بۆ کارە چاکەکان. خوای گەورە داوای لە پێغەمبەری عزیز کردووە فەرمیێتی حەریض المؤمنین، ئەی پێغەمبەری خوا بڕواداران هان بدە بۆ کارە چاکەکان. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام هەندێک جار هانی ئەدان بە دەربڕینی هەست و سۆز بۆیان. بە ئەبوو ذەڕی فەرمووی یا ئەبا ذەر والله ئینی أحب لك ما أحب لنفسي، والله ئەوەی بۆ خۆمم پێخۆشە بۆ تۆشم پێخۆشە. لا تأمرن على اثنين، نبيتا برپرسی دوو کەس. لا تقبضن أمانة، ئەمانەت نەگریتە دەست. لا تولين مال يتيم، ماڵی بێ باوک هەرگیز نەگریتە دەست تا توانی. إنك ضعيف، تۆ لاوازی بۆ بەربڕێوەبردنی و بەرپرسیارەتە یا ئەبوو ذەڕ. بە معادی فەرموو والله یا معاد إني لا أحب، والله معاد خۆشم دەوێت لە دوای هەموو نوێژە بیرت نەچێ بڵێ خوایە هاوکارم بە، ئەعینی على ذکریکە وشکریکە وحسن عیبادەتیک، بۆ ذیکر و بۆ سپاس و بۆ عیبادەتی شیا بۆ تۆ. هەندێک جار هانیەدان بە دەربڕینی ڕوونکردنەوەی پێگەی خۆیان. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ئەنساریەکانی هاندا لە ئازادکردنی شاری مەککە فەرمی ئەلا تەرضەون، ئایا ڕازینین خەڵکان وشتر و مەڕ و بزن بنەوە بۆ شوێنی خۆیان. وترجعون برسول الله صلى الله عليه وسلم إلى رحالكم، بەڵام ئێوە پێغەمبەری خوا لەگەڵ خۆتان دەبنەوە بۆ شوێنەکانی خۆتان. دوایش دوعای بۆ کردن، فەرمی اللهم ارحم الأنصار وأبناء الأنصار وأبناء أبناء الأنصار، خوایە بەزەیت هەبێ بۆ ئەنساریەکان و کوڕانیان و کوڕانی. لە دوای غەزای ئوحود پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلامێکی لە منداڵەکانی بینی کە باوکی شەهید بوو لە غەزای ئوحودا دەگریا لە ڕۆژی جەژن. هانیدا فەرمی ئەلا تحب أن أكون أنا أبوك وعائشة أمك، پێت خۆش نییە من باوکت و عایشەش بێتە دایکت وتی با. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام هەندێک جار لە ڕۆی مادیەوە هانی دەنا. یەکێک لەو پیاوانەی زۆر سەخت بوو، سەفوانی کوڕی ئومەیە، سەخت بوو لە ئیسلام بوونیە. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام جارێک لەگەڵیا بوو تەماشای کرد، هەندێ سەرمەڕی بینی زۆر پێی سەرسام بوو. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام زانیتی پێی سەرسامە، فەرمی ئەوانە هەمووی بەلاوت چۆنە؟ فەرمی زۆر چاکن. فەرمووی دەهار هەمووی بۆ تۆ. خۆی دەفەرمێ سوێن بەخوا ئەوانەی پێدام ئیتر بووە خۆشەویستترین کەس لە لای من لە ژیانی دونیامدا. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام هانیان ئەدا، پارە و سامانی دەدا بۆ کەسانەی کە دڵیان لاوازە، بۆ ئەوەی دڵیان جێگیر بێت لەسەر ئیسلام. لما ئەڕا فی قلوبهم من الهلع والجزع، دەبینم چەندە ناڕەحەت و ناجێگیرن بۆ ئەوەی دڵیان جێگیر بێت لەسەر ئیسلامەتی. و هەروەها هانی ئەدان بە دەرخستنی پێگەیان بە سائیبی کوڕی ئەبی سائیبی فەرموو ئێوە کەسانێکن إن الله ئەتەمەنەکم على بەیتیه، خوای گەورە کلیلی ماڵەکەی خۆی بەخشیوە بە ئێوە، لەبەرەوە ئێوەش ئاگاتان لێبێت با خەرجیتان و پێویستیەکانتان لە جۆرەی حەڵال لە چوارچێوەی حەڵاڵا بێ و لە جۆرەی پێویست بێت. و هەروەها پێغەمبەر صلی الله عليه وسلم هانیەدان بە نازناو، بە خالیدی دەیفەرموو سەیف الله شمشێری خوایە، بە عومەری دەفەرموو فاروقە، بە ئیمامی عومەری بە ئیمامی ئەبوبەکری دەفەرموو سەدیقە، بە ئەبوو عوبەیدەی دەفەرموو پیاوێکی زۆر متمانە پێکراوە. پێغەمبەر صلی الله عليه وسلم بەو تەشیرینەکانی هانی دەدان بەرەو هەموو چاکەیەک، دەیفەرموو ئەو کەسەی ئاوا بکە ئەوە پاداشێتی. بۆ نمونە من قال سبحان الله وبحمده، هەر کەس سەجا بڵێ سبحان الله وبحمده خوا لە هەموو گوناهەکانی خۆشە بێ، وإن كان مثل زبد البحر، گەر بە هێندەی کەفی دەریاش بێت. و دەیفەرموو بەلیغوا عنی وەلەو ئایە، و چەندەها وتەی شیرینی تری. و هەروەها هانی دەدان بەوەی کە پرسیارکەن، دەیفەرموو ئەتەدرون من المفلیس، دەزانن مایەپووس چێیە؟ ئەتعلمون من الشەهید، دەزانن شەهید چێیە؟ پرسیاری لێکردن ئەتەدرون من الکەوثەر، کەوثەر چییە؟ ئەتەدرون من الئیمان، دەزانن ئیمان چییە؟ دەزانن شەفاعە لە قیامەتا چۆنە؟ هەتا دوای. هەندێک جاریش هانیەدان بەوەی دەیترسانن بەخوا، دەیفەرموو لو تعلمون ما أعلم، أوي من ديزانم والله إيه بتانزانيا لضحكتم قليلا ولا بكيتم كثيرا، زور دقريان وكم بيدا كنين. هندي جاريش با قناعت بيكردن وكو گەنجەکە فەرمی پێغەمبەری خوا بوارم با دان پیسی کەم، فەرمی ئەتوحبه لأمك، پێت خۆشەوە بەرامبەر دایکت بکرێ و تینە خێر، فەرمی بەرامبەر خۆشکت بەرامبەر هاوسەرت بەرامبەر کچت و تینە خێر، فەرمی خەڵکانیش بەو شێوەیە هیچیان پێیان قبول ناکرێ ئەو کاریان بەرامبەر خوشک و دایک و کچ و ئەوانیان بکرێ. و هەروەها پێغەمبەر صلی الله عليه وسلم صفاتی
سەحابەکانی هەر یەکەی سیفەتی زاڵی باز دەکردیاندا بۆی قەدری ئەو سیفەتە بزان و لەگەڵی بڕۆن. دەیفەرموو ئەرحەمو ئومەتی بئومەتی ئەبا بەکر، بەڕەحمترین کەس لە ئومەتی منە بەرامبەر هەموو ئومەتم ئەبوو بەکر. ئەشەدهم فی دین الله عومەر، پێداگرترینیان سەختترینیان لە جێبەجێکردنی دین وەکو خۆی ئیمامی عومەرە. ئەصدەقهم حەیاء عوثمان، لە هەمویان بە شەرمتر و ڕازگۆتر لە شەرما عوثمانە. ئەخضاهم عەلی، لە هەمووشیان دادوەرتر ئیمامی عالیە خوای لە ڕازی بێ. وأقرأهم أبي بن كعب، قرآن زانترینیان لە خوێندنەوەیە ئوبەی کوڕی کەعبە. ئەفرەدهم زەید کوڕی ثابتیش لە هەمویان شارەزاترە لە مەسەلەی میراتیدا و دابەشکردنیدا. ودەیفەرموو ئەعلەمهم بالحەلال والحەرام، شارەزاترین کەسیان لە ئایندا لە بواری حەڵاڵ و حەرامدا معادی کوڕی جەبەلە. ولكل أمة أمين وأمين هذه الأمة أبا عبيدة، هەموو ئومەتێک متمانە پێکراوێکی هەیە لە هەموو بوارەکاندا، متمانە پێکراوی تەواوی ئەم ئومەتە ئەبوو عوبەیدەی کوڕی جەڕاح. خوای گەورە هاوکارمان بێ بۆ هاندانی خۆمان و مسلمانان بەرەو هەموو چاکەیەک و خۆ دوورگرتن لە هەموو خراپ و تاوانێک. آمين آمين آمين. وآخر دعوانا الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.